گوندی پونگەڵا لە باشووری قەزای دەربەندیخان لە ڕووی ئیداریشەوە سەر بە قەزاکێ. 50 خانەوادە لە گوندەکەدا دەژین و ژمارەی دانیشتوانەکەی نزیکەی 300 کەس دەبێت. قوتابخانەی بنەڕەتی و خوێندنگای ئامادەیی تێدایە. هەر یەکیان نزیکەی 50 خوێندکار لێی دەخوێنێت. پاش ئەوەی نمرەی پۆلی 12 ڕاگەیەنرا، 4 کچە خوێندکاری ئەو گوندە لە یەکەمەکانی سەر ئاستی قەزای دەربەندیخانن. ڕۆژەکەیان کردووە بە ڕۆژێکی خۆش بۆ خانەوادەکەیان و بۆ گوندەکەش. مامۆستاکان و خوێندکارەکان و کەسوکاریان کۆبوونەتەوە بۆ پیرۆزبایی کردن و دەربڕینی خۆشحاڵی بەو ئەنجامە. بەڵام بینایە حکومی لە ساڵی 2010 دامەزراوە. دواتر لە پۆلی دەیوێژەیوە خوێندکاریان وەرگرتووە و لە 2013 هاتوم قۆناغی 12مان هەبووە و ساڵانە نەتیجەی تاقیکردنەوە گشتەکانمان لە ناو ڕیزبەندیەکایەمە خۆشبەختانە لە لیستەکە یەکەم و دووەم سێیەم چوارەم ئەتوانە بەدادا چونکەن لە پەروەردە ئێمە ئەلحەمدوللا یانی ئەو نمرانەی کە ئەم ساڵ بەدەستمانێنا جێی شۆک نەبوو بۆ ئێمە چونکە بەدڵنیایەوە خوێندکارەکەمان ئەگەر بابەتی عەرەبی نەبووایە و هەڵە و کەم کورتیانەی لە ئەسیلەکانە نەبووایە یانی بەئاستێکی باشتر لە واستێکی ئێستا هەمانە بەدەستمانەێنا. خوێندکارتان لەسەر ئاسی دەربەندیخان لە دەیەکەمەکەی؟ بەڵێ، ئێستا ئێمە خوێندکار چوەڤین سەلام خوێندکاری 12 وێژەیمان لەسەر بەڕێبەرەتی پڕۆژەی دەربەندیخان یەکەمە وەکانی مەولود ئەو شتێکێک لە خوێندکارە سەرکەوتوەکان لە پەروەردەی دەربەندیخان دووەمە مژدا عوسمان خوێندکاری سێیەمان کە چوارەمی بەڕێبەراتی پەروەردەی دەربەندیخانە خوێندکارێکی ترمان سەرشنگ مەولود ئەویش بە پلەی شەشەم لە ئاستی پەروەردەی دەربەندیخان. تۆ باوکی یەکێک لە خوێندکارەکە لە ئامادەی پونڵە بۆتە لە دەئاستی دەیەکەمەکەی سەر قەزای دەربەندیخان. چۆن بوو ئەم هەواڵە بیست؟ وڵای زۆر پێ خۆشحاڵم لەخوا بەزیاوی هەندوسە ناوەخواڵ و زۆر سپاسی مامۆستاکان شگە مامۆستاکان ئەمەڕاستی هیلاگون لەگەڵیانەوە زەحمەتی زۆر یەکێشە لەگەڵیانەوە زۆر سپاس دەستخۆشیان لێکم ئەوسا. زۆر باشە. کاتێکە لە گوندێکی ئاوا بچووکە کە نزیکەی 50 ماڵێک کە بێت 4 خوێندکاری ئەبێتە یەکەم لەسەر ئاستی قەزا، هەستی چۆنە؟ یانی چی هەستێکی هەیە کە گوندەکەتان ئەم هەستم پێم خۆشە بێ خۆشحاڵم زۆر بێ خۆشحاڵم لەخوا بەزیارە هەستم هەستێکی خۆشم هەیە لەگەڵیەوە. باوک زۆر ڕەنج و ماندووبوونە کێشێ بۆ مناڵەکەی پەروەردەیەکان نەخۆشەکەوی با بۆ نەخۆشخانە ئەی با بۆ وانە خواردنی بۆ کڕەجلی بۆ کرێ بەڵام کە نەتیجەی بۆ هاتەوە لە هەمووی خۆشترەوە هەمووبوونەکە بیرەچێت هەموو لە بیرەچێتوەڵا لەو کەتکی هاتا لەو دقا هەموو ماندووبوونەکە هیچی هەموو لە بیرەچێت ماندبوونی چی باشە. تۆ چی بە کچەکەت دەڵێ؟ وەم دەستخۆشی لێ یەکەم هیوادارم هەموو ڕفیەکانی شوکو ئەو ئیشەڵا لە هەد ساڵانی داهاتووە خوشکەکەی ڕفیقەکانی هەمووی ئاواها دەرەجەی باش بێن و سەرربەرز ئیشەڵا. ئەم زیرەکیە مناڵەکانی تریشی هەروایە یان هەتەنیا جارێ کچە گەورەگەشم کاتی خۆی هەر زیرەک بوو ئەوە شووی کردۆشتەوە لێرە نییە. سێ کچەکەی ترشم هەر باشن هێلین و فاتمە و هەنارشم شکر باشن ئەوانی شەر زۆر لە ئاسێکی باشان لەخوا بەزیایی سپاسەکەمە خێرخێ. دەستخۆشیتان لێگەن بەخێرتن دەکەن بەخێر نیست شامانی خۆ بەخێر بێت.
مولني حاجة علي بونلا خلي جندي بونلا بلى كاك مولوتو انجماني جندي بلى من انجماني جندي بونلا باوكي يكي لخن كاراي كما كان باوكي كاني باش كاتك حوالي ان بيداي كوتيان شوارفنت كارتان یکم بوله سر آسی در بنی خانو یکی اگل خون کار کنش کچی خوتا زور خوشحال بوم با او حوالا که بیاندم زور باشا گندکه تان ناوی چیه و چند کسی تیه و چند مالی تیه و اگر مانم بله گندکه من 55 مالا تقریبا 300 بو 20 بو 25 کسی تیه بله چی تان هی وکو خزمت گزاری قطاب خانو والله لخواه بزیابز والله دو قطاب خانه معنی بنار رتیو آمادهش معنی جادی خیرتا معنی بس را خسته خانه معنی پیوسیش معنی بنکی که یک بنکی تندرستی بزی در لمکاتان نی چن خونکار تان هی لبنار رتیو ولا آماده چن خونکار تان هی والله هی وزم تقریبا پنجا و پنجا و پنجا بله وانا معنی قطابی چی تیل کوتاهی به مناسبت و عمل سر لادیا که تام باسیب کی؟ ولای من زور سپاس دارم که بو آدم تانو باز داره ولی حکومت داریم که این آرشمانی من که گی تندرستی من بو دنبین که خلق من زور لیرا بو کاتی کی نخوشی پیاده به سایه دیکی نه آوایی. سرشنو کانیو مجدو چووین چوار ناوی کردی للاده چی کردواری ناوی پونلیا لنزی قضای دربانی خان ام چوار کچا چوار ناون لده کمکانی سر استی قضای دربانی خان بر روبریتی پرورده دربانی خان لپولی دوانزا که نمرکانی هم بوگر راوتو استا هاتوین بو پونلا قصیان لگلا اکین بزانین هستیان چون و باسی اوش بکن چون توانیان ام نمرانه و دست بینن بله من توانم بیام یکی از دی مکانی سراسری در بین خانم بپلیش هستم خون بخوشحال زنم که توانم ماست بدست بینم هوا دارم توانم لذت و خدمتی زیادتر بکنم لبواری خون بتوانم زیادتر خدمت بکنم لبواری کتیم و پیروز با ایله و رکان مکان سپاس و دست خوشیم با سرجم معمستانم با تعبت معمستانی کلی دوانزا اما جگل پیروز با خوشحاله که بعد پرسیم روزانه چند کاری روزانه من 6 ساعت بوده 10 ساعت بود 15 ساعت روزانه سعیم کردو با پیکاتگانی خوام با پی مجالی خوام با پی وکاتانی که چون بله مشکو آرزوی سعی کردم با حالی خوام داو و پشم داو و یار معلو با من یار متی دلی که باش بون با ایمه باید تو آنیم و استاد بذس بینم. به هر مچی سعی کردو این جدولی ها بو کاتکان رخ. مال حتما هر کمان کاری پولی دوانزه حل سرتای دست بکنی قطاب خانو خونگو و دست بکنی و آنکانی پلان و جدولی روزانه خوی ابد چون که به دانانانی پلان و جدولی که روزانه من نبی نخر به خلی بجداری خلی آینم نکردو و اگر این مو جدول یعنی او پلان روزانه من نبی نتوان و آنکان جاب کن و نتوان به شکل من دبوش کن باید بله بپی جدولی بپی او پلان آنکه خونم با من کرایه یعنی او کاتانی که فراغی که باش منو وسعی کردن هول من داو سعی کنی خونم بباشی بکن و ابداب کن و واسه من مجده اسمان توانیم ببم پلی چوارم بدست بینم لسر استی پروده در بندی خانو و من زور خوشحالم که توانیم او درجه بدست بهین مروها من زور زور سپاسی ما مستقان مکمو و زور خوشحالم و هیوادارم همو خندکارانی تر با سالی آینده سرکوتینی گوره بدست بین باشا مجده خان تو پیش روی بچی تک بیت قناغی شش خو حاضر کرده بو لقناغی یانزا بو دوانزا نخیر خم هیچ حاضر نه هیچ بیر کرده بو لوی که چون سعیب که تو چون بخیر نو کوشش که یعن لقناغی دوانزا دست بیر کرده نه لقناغی دوانزا دست بیر کرده روشان چند کجمر اخوین؟ روشان چارده کجمر با شانزه کجمر طبعا تو جدولی ها بو یعن؟ بله پلانم ها بول هر رسرتا و پلانی خم دانا بو خلی هاوی نو بینی؟ نخیر نم بینی هر لادکه خودتان رو چوته داره و توانیش یعنی مرز نیه لقطاب خانه چی گورو بناو بانگو خلی هاوین و آنه نالا مرز نیه دست خوش سلام من کانی مولود سرداب خیرات نیکن علاقه تانه کم من توانیم پلی دوم بدست بهینم لسه آسی در بنی خان بهینه این نمره 9.71 بهینه این نمره زور خوشحالمون سپاسی خو اکم کم نمره پی بخشیم اینجا سپاسی خیزانه کم و ما مستقنش مکم زور باشا کانی خان تو روزانه چند ساعت؟ روزانه زور دقیقی سعیم نه اگر دبو یانزه ساعت سعیم اگر توش هرمکی اخوین دیان وکو هورکان جدولی نه جدولی که روزانم هبو
چو تا دراو با خندنی خلی های نو امان؟ نخیر هر لناو؟ هر لناو تاو که پولیشش هیچ خلی قم نکرده تو زهر باش بابین سر اخیر کس؟ من شوفی سلام که توانی امسال بمه یکم لسر اصلی در بنی خان و زهر خوشحالم به نمره 96.6 دانم او نمره به دست بینم و راستی حالی که زورم ده که توانی میشالله سواز بخوا او نمره به دست هینا و هر وها سوازی دیکو باوکو خیزان و هر وها ما مساکان براستی یرمتی دلی که باش من بون همیشه لخمی ایما بونو که خیزانی خو من و بونو حالیم با دین و همیشه یرمتی در من تو با پرسیاره کی جواستر لطوب کن آیا ایو ام چوارتان بیکو تنسیق تان هبو بیکو بلین خشته خوندن تان دانا و یعن هر کس بو خوی انا راستی خود زنیتر بیورا جواز بلام امش نه بیکو نه بلام هر یک پلانی کتابت بو خوی هبو و سرت لکات خوندن یار متی دری باش یک تر بم بلام تر لدو او کدس ما کر با خوندنی کوتای بو اخری امتحان کوتای سال انا پیوندی کی واش من والا سرتان لکاتی اسایا بلم پیش امتحان کان 5 تا 6 ساعت کوشش مکر بلا متر دوه ولا کات امتحان کوش کان مزیاتر کر دبو یانز دوانز اوای تر زیاد مکر لدوی دس خوش روجانی اسایا دس خوش ام چوار خان مبارزه است لگل اما گفتگو یان کرد بو بلا انجام قسکانی اوان بو من درکوت مرج نیه تو لگوندیک بی یعن لشارک بی موی مروف ایراده هبید کات ایراده هبید وکو ام خان مانه با روی کی گش و انجام کی باش و رگرد و سرکوتن پیشکش که هم با ولاتکی هم با کسوکار و ماموساکان و با دایکو باو کشی بای هرگیز کس نبه چاره آب که شتی باش بخنه بردسی بای شتی باش بینه اتوانه با حولو مندوبونی خوی انجامی باش با دست بینه